لامبسە کە سەنتەری لەندەنەکە ئەویان هندیە ئەویان لای ئێمە درۆیەکمان بۆ کەن کە تازە بە تازە من مۆبایلێکم بەدەستەوەیە هی. ئەم جۆرە event انە سوودێکی بەرچاویان هەیە بۆ چ بۆ کۆمەڵگە و بەتایبەتی بۆ گەنجان بەتایبەتی لە سەردەمێکی ئێستایا کە هەمووان مەشغوڵن بە social media وانێ ئێمە لێرە سێیەم ساڵمانە کە event ی گەنجی سەدە ڕێک ئەخەین و لە ئەم ساڵ و پارێکیشا هەستاوین بە دابینکردنی هەلی کار بۆ گەنجان کە جیا لەوەی کە ئەو میوانانەی کە خاوەن کۆمپانیا و خاوەن بە ئەزموونن یەن لێرەیا باسی ئەزموونەکانی خۆیان بۆ گەنجان ئەکەن بەدەر لەوە گەنجەکان CV خۆیان ئەهێنن بۆ کۆمپانیا و دامەزراوەکانیش بۆ هەلی کار بۆیان. ڕاستەکەی هەموو بوارەکان نەخێر بەڵام لە زۆر لە بوارەکانا لە زۆر لە بوارەکانا ئەگرێتەوە بمنە نەخۆشخانە بێت دامەزراوەکان بێت زۆر بوارن. ڕاستەکەی بەشداری هەم ئافرەتان هەم پیاوان بە ڕێژەیەکی یەکسان بووە و بۆ هەلی کارەکان ئەوەی کە لای ئێمەیە تەنهایە CV یەکان پێشکەشەکەن بە کۆمپانیا و دامەزراوەکان ئەوە لای ئەوانە بۆ وەرگرتنەکەیان. سڵاوتان لێبێ من وەکو سیما ئەرسەلان بەشداریم کردووە وەکو خوێندکارێک لەم event ە ئەم event ە زۆر زۆر گرنگە بۆ خوێندکاران بە تایبەتی ئەوانەی کە بەتەمای بنیادنانی خۆیانن ڕاستی من و ئێستا خوێندکارم و هیچ کارێکم ئەنجام نەداوە بەڵام لە پرۆژەما هەیە بە کارێکی سەربەخۆی خۆم دەست پێ بکەم و ئەم event انەش زۆر زۆر هاندەرە بۆ ئێمە کە بتوانین خۆمان لەسەر پێی خۆمان و و بزنسی تایبەت بە خۆمان هەبێت. ڕاستی تەنها ئەو کەسە سەرکەوتوانەی کە لە نوقتەیەکا لە وشەیەکا توانیویانە دەست بکەن بە هاندانێک کە وای کردووە سەربکەون بۆیە لەوانەیە لە وشەیەک لێرەدا بتواندرێ سەر بتوانی هەوڵێکی زیاتر بدەیت کەسانی کە سەرکەوتوو کە ئەبینیت دڵنیای هاندەرێکی باشە چونکە هەموومان لە سفرەوە دەستمان پێکردووە لە شتانێکی بچووکەوە دەستمان پێکردووە تا گەیشتوونە گەیشتوونەتە ئەم کەسە کەس گەورەی ئێستا بۆیە ئێمەش لە هەنگاوە بچووکەکانەوە دەست پێکەین بۆ ئەوەی ببین بە کەسانێکی گەورە و سوود بۆ وڵاتەکەمان بگەیەنین.